لا نوێترین و تونترین وەرچەرخانی سیاسی وابووریدا سکۆت پێسنێت وەزیری گەنجینەی ئەمریکا دەستپێکردنی ڕۆژی لێپرسینەوەی ئابووری و گەورەترین هێرشی دارایی دژی ئێران ڕاگەیاند. ئەم هەنگاوە تەنیا ئێران ناکات ئامانج بەڵکو و هەڕەشەیەکی ڕاستەوخۆیە بۆ سەر هەر وڵاتێک کە وەک شادەماری دارایی بۆ مانەوەی تاران کار بکات. عێراقیش بەهۆی پەیوەندیە قوڵ ئابووریەکانی لەگەڵ دراوسێکەی ئێستا لە بەردەم تاقیکردنەوەیەکی سەختدایە، یان دەبێت خۆی لەگەڵ سیستمی جیهانی بگونجێنێت یان هاوبەشی ئەو گۆشەگیریە بێت کە واشنگتۆن بەڵێنی داوە. هەڕەشەکانی وەزیری گەنجینەی ئەمریکا بۆ بڕینی هەموو شادەمارە داراییەکان کاریگەری کتوپڕ و نەرێنی لەسەر بازاڕی دراوی عێراق دەبێت. واشنگتۆن لە ڕێگەی سزای لاوەکیەوە دەیەوێت سیستمی بانکی هاوتەری بێران تێک بشکێنێت کە بەشێکی سەرەکی لە ڕێگەی بانکەکانی عێراقەوە بەڕێوە دەچێت. بەو پێی بەشێکی دیناری عێراق بۆ کڕینی دۆلار و بە قاچاغبردننی بۆ ئێران بەکاردێت، هەر توندکردنەوەیەکی چاودێری ئەمریکا دەبێتە هۆی کەمبوونەوەی خستنە ڕووی دۆلار و هەڵکشانی کتوپڕی نرخەکەی لە ناوخۆی عێراق و هەرێمدا. ئەمەش گوشارێکی تون دەخاتە سەر یەدەگی بانکی ناوەندی. هۆشداریەکەی ئەمریکا بۆ ئەو وڵاتانەی چارەنووسی خۆیان بە تارانەوە بەستوتەوە بە جۆرێک ئاماژەیەکی ڕاستەوخۆیە بۆ عێراق، چونکە تاوەکو ئێستا بۆ وزە و کارەبا پشت بە تاران دەبەستێت و ڕۆژانە ملیۆنان مەترسێجا غازی ئێرانی هاوردە دەکات و زیاتر لە 12 ملیارد دۆلار قەرزاریە وڵاتەیە. ئەمریکاش ڕەنگە بە کۆتایی هێنان بە بەخشینە کاتیەکان بیەوێت لە چوارچێوەی هەڵمەتە نوێیەکەیدا ئەم پەیوەندیە بپسڕێنێت کە بە واتای پەککەوتنی کەرتی کارەبا و دروستبوونی تەقینەوەی جەماوەری دێت کە ئەمە گەورەترین مەترسیە بۆ سەر سەقامگیری بەغداد. لای خۆیەوە بانکی ناوەندی عێراق لە سۆنگەی ئەو قەیرانە نەختینەیەی لە سەرەتای ئاڵۆزیەکانەوە بەرەوکی گرتووە، هەوڵ دەدات لە ڕێگەی پلانی گۆڕینی چاپی درا و لادانی سفرەکانەوە ئەو پارێزە بەلاحی لە ئابووری سێبەردا دەسوڕێتەوە بسووتێنێت یان بەدەستیان بهێنێتەوە و کۆنتڕۆڵی جومگە داراییەکان بکاتەوە. ئەوکات نیازی دەستکاری فەرمی نرخی دۆلار بۆ ڕوبەڕووبوونەوەی هەڵاوسان نیشانەیەوەیە کە عێراق دەیەوێت بەرگری لە خۆی بکات. بەڵام سیاسەتی مانەوە لە ناوچەی خۆڵەمێشی بۆ ئەوەی هەرێم و عێراق لە گۆشەگیریە داراییەکە دوور بخاتەوە ڕەنگە چی دیکە وەک مەحاڵ بێت و شارەزایان با پێویستی دەزانن هەنگاوی گەورەتر بۆ دۆزینەوەی جێگرەوەی وزە و بڕینی پەیوەندیە داراییە نافەرمیەکان بنێن، ئەگەرنا دیناری عێراقی دەبێتە قوربانی یەکەمی هێرشی دارایی واشنگتۆن بۆ سەر ئێران.